بەڕاستی ڕۆژەکە هۆسا بۆ مە بتە نمونە، بۆ مە بتە زکریات، بۆ مە بتە تاریخ، بتە تاریخا پێشمەرگایەتیدا ئەمرۆکە ئەم ڤان ڕۆژێت هۆسا ببینین. ئەو ژیت کەفتە سەر ملێت زانا و زانست و قەهرەمانێت ملەتێ مە. ڕاستی ژە ئەڤرۆکە بۆ مە ڕۆژەکی گەلێکی گرنگ بۆ کو د سەنگەرێ دە هەم پاراستنێ وەڵاتێ خwe بکەن، هەم ژی ژ بۆ پیشڤەبرنێ، ژ بۆ کەسایەتیێ خwe، ژ بۆ فایدەیەکی مەزن کو هەم ملەتێ مە هەم پێشمەرگێت مە ببن، خولا ئینگلیزی بۆ مە هاتە ڤەکرن. زۆر خۆشحاڵ بووین ئەڤرۆکە لە ڤی جهی هندە پیرۆز ئامادە بووین لە ڕێوڕەسمێن دەرچوونا 41 پێشمەرگێن خۆڕاگر هێژایان. ئەڤرۆکە وەکو یا دیار ئەم ل بارەگایێ لیوا 4 یا پێشمەرگێن زێرەڤانی هەردەم ئامادە هاریکار بووینە بۆ قوتابیەت خۆ، نەخاسمە ئەف هەر سێ قوتابیەت خۆ یەت کچ ئەوێت زیرەک و چاڵانگ کە ڕابووینە بدەست پێشخەریەکێ بۆ دروستکردنا خولەکە فێرکردنا زمانی ئینگلیزی بۆ پێشمەرگێن قارەمان. ئەلەمنیۆمە شتێکی زۆر زۆر باشە، یعنی بۆ خواردەمن، یعنی دەست یا شتێکی زۆر باشە، زەرەدی نییە، شتێکی پاک و تەمیزیشە. گەر مەکرێتە بۆ دەش و دەر ئەبرێت لەگەڵیا گەرمیەکەنەوەتیایە، ئەتوان چەند ڕەتێکیش بەکاری بێن نەگەر پاک بیشۆن و ئەم شتانەش. پەرداخەکە زۆر باشە، پەرداخەی زینی، پەرداخەکە زۆر زۆر باشە بە نیسبەت مەنجەڵەکانەوە، هەر زۆر باشە. بەعزێ لەم کەوچکانەش هەیە هەم ستیلە ئەمانە، ئەمەش هەر باشە تێک هەر سەفەریشە. پێویستە خەڵک وشیار بێ زۆر زۆر، یعنی لەناو لە شوێنی خۆیان فڕێ با، لەبەرەوەی دووبارە recycle بکرێتەوە بۆ هەنێ شتی تر. لەم بازاڕی ئێمەشا هەنێ مواد هەیە ئەسڵیە، quality یە، بەڵام هەنێ موادیش هەیە کابرا ئەچێ بە دڵی خۆی هێنێ. حکوومەتیش ئەبێ ئاگادار بێ لەمە. هەنێ شت هەیە quality نییە، بۆ خواردن نابێ، بۆ خواردنی گەرم نابێ، بێ خەڵکیش ئاگاداری ئەمانە بێ. وەڵای بەدەر لە تاڵە جوانکەی ڕانام یەک و یەکە. فەلسەفەکە لە چیە؟ فەلسەفەی ناوێ یەک و یەک دووەکە. کۆنسێرتی هەڵوێست. بڵێ کۆنسێرتی ڕسوا، بڵێ کۆنسێرتی ڕسواکار چیە؟ ئەڵێ دڵە بۆ لێهات. هەڵبەت ئێمە ئەزانین کە کوردانی ئوسپانیا زۆر زۆر نین، بەڵام لە ڕاستیە خۆشحاڵ بووم بۆی کە عەدەدێکی باش لە ئامادەبووان هاتبوون و ئەم پەیوەندیە کلتوری و سەقافیانە لە بینی کوردستان و لە بینی هەموو وڵاتانی دنیا زۆر زۆر گرنگە. لە فیلمەکەیا کۆمەڵێک گۆرانی منی تیا بوو و من وەک بۆ یەکەم جار وەکو ئەکتەرێک توانیم بەشداری فیلمێکی سینەمایی بکەم و ئێستا هاتووین کە لە شاری مەدریدەوە دەستمان پێکردووە و لە چەند شارێک تری ئیسپانیا عەرز دەکرێت و فیلمەکەمان لە چەند شارێکی ئەوروپا عەرزەکەین، تقریبا لە زۆرترین وڵاتانی ئەوروپی عەرزەکەین و تا بتوان ئەو کوردانی کە لێرن ئەوانش بێبەش نەبن لە فیلمەکەمان و لە نزیکەوە بیان بینین و لە نزیکەوە ئەو کارێک کە کردوومانە بیبین و ڕا و سەرنجی ئەوان وەرگرین، چونکە ئێمە ناوەستین، ئێمە دەستمان پێکردووە و بەم جۆرە فیلمە.